كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. كتب عليكم القتال، ئەم كتب ە سێ قسەی لەسەرە. قسەیەکیان ئەڵێن سوننەتە، قسەیەکیان ئەڵێ فەرضی عەینە، قسەیەکیان ئەڵێ فەرضی کیفایە. هەرسێکیشیان دەلیلیان پێیە، دەلیلەکانیشیان قورئانە. ئەوەی ئەڵێ سوننەتە ئەڵێ اللە جل جلاله لە سوڕەی نیساء ئەفەرموێتی لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدين في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين على القاعدين درجة لە ئەخیرەکەیا وكلا وعد الله الحسنى. یەعنی قاعیدەکەش و موجاهیدەکەش ئەوەی کە دەرەچێ بۆ جیهاد و قیتالەکە وەشی کە دەرناچێ اللە جل جلاله هەردووکی وەعدی چی پیاوە؟ حسنا، بەهەشت. باشە بەڵام وفضل الله المجاهدین علی القاعدین اجرا کثیرا، بەڵام بۆیە موجاهیدەکان ئەجرێکی زیاتریان هەیە. بۆیە ئەم ئایەتە وەکو عەتای کوڕی ئەبی ڕەباح هەیهێنەی کە بە بەڵگە لەسەرەوەی کە قیتال و جیهاد سوننەتە. جا ئێستا ئێمە لەم سەردەمەیا بڵێین قیتال و جیهاد سوننەتە کافرمان ئەگەن یەکسەر هەندێک کەس. بەس ئەو ڕایە هەیە. ڕایەکی ترمان هەیە کە فەرمێ فەرضە، لە هەموو کاتێکا فەرضە، بە پێی ئەو حەدیثەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ من مات ولم یغزو ولم یحدث نفسه بالغزو مات على شعبة من النفاق. هەر کەسێ بمرێ و جیهاد نەکا و بە خەیاڵیا نەیە بیر لەوە نەکاتەوە ڕۆژێ لە ڕۆژان ئینشاءاللە جیهاد ئەکا، فەرمێ لەسەر بەشێ لە نیفاق ئەمرێ. ئەوە چیە؟ وەعیدە، هەڕەشەیە. هەڕەشەش لەسەر شتێ بێ بۆ چیە؟ بۆ وجوبە. شافعی ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ فەرمێ فەرضی کیفایەیە. جەمع ئەکا لە بەینی ئەم ئایەتە و ئایەتەکانی تریش، ئەوەی کلا وعد اللە الحسنی لەگەڵ ئایەتەکانی سوڕەی تەوبە یا ایها الذین آمنوا ما لکم اذا قیل لکم انفروا فی سبیل اللە اثاقلتم الی الارض رضیتم بالحیاة الدنیا من الآخرە فما متاع الحیاة الدنیا الا قلیل الا تنفروا يعذبكم عذابا شديدا ويستبدل قوما غيركم فلا تضروه شيئا والله على كل شيء قدير. جا بە پێی ئەم ئایەتانە هەمووی کۆکاتەوە ئەفەرمێ لە هەندێ حاڵەتا فەرضی کیفایە. چ حاڵەتێکە؟ ئەفەرمێ ئەو حاڵەتەی کە هەست بە خەتەڕ ئەکەی لەسەر سنووری دەوڵەتی ئیسلامی، فەرضی کیفایەیە خەلیفە کۆمەڵێ سەرباز بنێرێتە سەر سنوور موناوەرات بکەن ئەو دەوڵەتە بترسێنن بەتەما نەبی دەستکەیتەوە لێ قبوڵ ناکەن. ئەفەرمێ کە ئەو دەوڵەتە هێرشی کرد فەرضی عەینە لەسەر ئەوانەی کە لە پێش هێرشەکەیان ئەو شارانە و وڵاتانە لەسەر تاک بە تاکێ بێ فەرض، لەسەر ئەمانەی دواوە فەرضی کیفایە، ئەگەر ئەوان بۆیان دەفع نەکرا لەسەر ئەمانیش دەبێتە فەرضی کیفایە بێوانیش هەوڵبەن هێرش بکەن. ئەوە لای ئیمامی شافعی. بەس ئایەتەکە فەرمێتی كتب عليكم القتال، لەسەر كتب زانیمان بەپێی حاڵەتەکان ئەگۆڕێ، ئەوە قسەی تەواوە کە ئیمامی شافعی کە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە جەمعی کردووە لە بەینی هەموو قسەکانە، جەمعی کردووە تقریبا لە بەینی هەموو قسەکانە. وهو كره لكم، ئێستا بە سەحابە فەرمێ ئێوە جیهادتان لەسەر فەرض کراوە و ئێوە ڕقتان لە جیهادە، ڕق لێبوونەوە لە شتێکی دین کوفر نییە؟ ئەوێری بە سەحابە بڵێ کافرن لە بەرەی ڕقیان لە شەعیرەیەکی گەورە بووە کە جیهادکردنە و پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی وذروة سنامه الجهاد، لوتکەی ڕەشوەی ئیسلام جیهادە. کەواتە ئەم کورهە چییە؟ کورهی طەبعیە، کورهی طەبعیە، کورهی شەرعی نییە. ئەگەر کەسێ ڕقی یا حەزی بە شتێکی ئیسلام نەبێ لە ڕووی تەبیعەتی خۆیەوە بڵێ قورسە لەسەرم و خۆزگایە نەبوایە و حەزم پێی نییە، لە ڕووی تەبیعەتی خۆیەوە. ئیگنا بڵێ وەکو شەرع لەسەر سەرم، ئەم پێی کافر نابێ. و بڵێ وەکو شەرع ئامادەشم بیکەم، ئەم پێی کافر نابێ. یا بۆیە ئەو هەڵوەشێنەرەی ئیسلام کە هەمانە بغض یا كره شيء من الإسلام ولو عمل به. بەڵام ئەگەر کابرا نوێژەکەش بکا بە جەماعەتیش بیکا و پێنج فەرزەش بیکا و بەڵام بڵێ خۆزگە نوێژ نابوو بەخوا ڕقم لەم تەشریعی نوێژەیەوە کافرە ببی. باشە. شتەکان تێکەڵاو مەکەن. سە بۆ نمونە ڕیش کابرا ئەگەر وەکو تەشریع ڕقی لێی بێ ئەوە ڕقی لە چییە؟ ڕقی لە ئەمری خوایە چی لێ کافرە بێت. بەڵام ئەگەر وەکو تەبع و وەکو ئەوی کە بە تۆوەیە ڕقی لێی بێ کافر نابێ گوناحبارە بێ. باشە؟ بەڵام ئایا جیاوازی هەیە لە نێوان مەسەلەی قیتال و شەعائیرەکانی ترا؟ بەڵێ جیاوازیە زۆر هەیە، جیاوازیەکی زۆر هەیە. قیتال پەیوەستە بە زەروری ترین با بڵێین حاڵەتی ئینسانەوە کە بەخشینی نەفسیەتی، بۆیە ئەوەی لەوە مسامحەی تیایە لە شتەکانی ترا تیای نییە کە پەیوەست نییە بەوانەوە. کابرا ڕقی لە حیجاب بێ وەکو تەشریعی ئەڵڵا کافرە بێ، باشە بەس وەکو خودی خۆی و طبیعەتی خۆی لەوەی لە تۆ لەبەرتایە ئەو گوناحبارە بێ. جای کەنەوە لە یەکتری. ژنێک ڕقی لە فرە ژنی بێ وەکو تەشریعی ئەڵڵا کافرە بێ، بەڵام ئەگەر وەکو تەبعی خۆی حەزی پێی نەبێ ئەو ئافرەتە وەکو خودی خۆی لە تەبعی خۆیان حەز ناکا ژنی بەسەر بێ و غیراکە، ئەمە کافر نابێ. جیای بکەنەوە بابەکە. ئەمڕۆ خەڵکێک هەیە ئەگەر ژنەکەی بڵێ من حەز ناکەم تۆ ژنم بەسەر بێ کافر بووی، شەویش لەگەڵ یەخەوێ. ئێ تۆ ئەگەر بە فتواکەی خۆ بێ ئێستا ئەمشەو زیناو کردو. تۆ گەر بە فتواگەی خۆ بێم شەو زینا کردو. بۆیە یەکێ لە ئەرکانەکانی تەکفیر چییە؟ ئەبێ ئەو کوفرە بەواح بێ من غەیری شوبهە بێ، کوفرێک بێ ڕوون و ئاشکرا شوبهە لە خۆی نەگرێ. گەر شوبهە لە خۆی بگرێ ئەو وەختە ئەبێ چی بکەی؟ ئەبێ تەبەیون بکەی. ژنەکە بۆ ڕقە لە فرە ژنیە؟ ها؟ لەبەر تەبعی خۆت یا ڕقت لە تەشریعەکەی اللە ڕەخنە لەو ئەگری؟ ئەگەر ئەویانەوە کافر بووی باش، ئەگەر ئەویان نییە کافر نەبووە گوناحبار بووە. تاو عایشە خاتون ئەفەرمێ من حەزم ناکرد رسول الله صلی الله علیه وسلم ژن بێنێ، پێم ناخۆش بوو. من بەڵام کای هێنا چوم سەیرمە کرد ئەگەر هەموو ژنێ خۆم لەو جوانتر بووم ئیتر گوێم پێ نایە. کە سەیرم ئەگەر بەقەر خۆم جوان نیە تر گوێم پێ نادا. جا لەبەرەوە وریابن لە مەسەلەی هەڵوەشێنەرەوەی کوڕها، یەکێکە لە هەڵوەشێنەرەوەکانی ئیسلام. بەڵێ ذلك بأنهم كرهوا ما أنزل الله، یعنی ڕقیان لە تەشریعێکە کە ئەڵڵا دایبەزاندووە، نەک لە فعلێ تۆی کەی وەکو فعلی تۆ، ئەوە تاوانبارە بێ پێی. ئەنجا فأحبط اللە اعمالهم، ئیحباطی عەمەلیش بۆ چیە؟ بۆ کوفر و بۆ شیرکە. کرداری ئینسان کاتێ پوچەڵە بێتەوە کە کوفرەکە یاخود شیرکەکە، لئن أشركت ليحبطن عملك ومن يكفر بالإيمان فقد حبط عمله. جا بۆیە لەویایە کە ئەفەرمێ ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط الله أعمالهم، یعنی ئەوە کافر بوون لەبەرەوەی وەکو تەشریع ڕقیان لێ بوو کە ئەڵڵا دایبەزاندووە، گنا وەکو تەبیعەتی خۆی نا.